مینا مینا پانزە ساڵە تڵاق دراوە و بە درێژایی ئەو ماوەیەش لەگەڵ مێردەکەیدایە. یاساناس و مامۆستایانی ئاینی یەک ڕایەن هەیە کە سێم تەلاقی پیا و دەبێت جیابوونەوە بێت، بەڵام هێشتا مینە لەژێر یەک سەقف و ماڵدایە لەگەڵ مێردەکەی. مینا تەمەنی 39 ساڵە و ناوی خوازراوێتی دانیشتووی ئاکرێیە. دەڵێت سەرەڕای ئەوەی هاوسەرەکەم 15 ساڵە تەلاقی داوم، بەڵام لەگەڵ ئەودا لەژێر یەک سەقفی خانوودا دەژین. مینا دەڵێت مێردەکەم بەردەوام وشەی تەلاق لەسەر زمانیەتی. ڕۆژانە بەردەوام پێم دەڵێت تەلاقم داویت یان تەلاقت ئەدەم. بە پێی گێڕانەوەی مینا مێردەکەی کە ناوی سینا تەمەنی 47 ساڵە و 7 ساڵ لە خۆی گەورەترە، لە دادگاش بە شێوەیەکی یاسایی مارە کراوە، هاوسەرگیری لەگەڵ کردووە. سالار دراوسەیەکی نزیکی ماڵی ئەم ژنەیە و ئاگاداری دۆخی ژیانی ئەوانە. دەڵێت زۆر جاردی و مەوگوێم لێی بووە بە ژنەکەی وتووە تەلاق دراوی یان تەلاقت ئەدەم، دواتریش وتوویەتی شتی وام نەوتووە. مینا ژیانێکی جیاوازی هەیە کە لە ژیانی ژن و مێردی ئاسایی ناچێت. هەروەها کۆمەڵگەی کوردەواریش لەم نمونەیەی تێدا نییە کە ژنێکی تەلاق دراو هەر لای مێردەکەی بمێنێتەوە. بە وتەی مینا لەو خانووەی کە لەگەڵ مێردەکەیدا پێکەوە دەژین ژووری نووستنیان جیایە، بەڵام ئەو بە شەرمەوە وتی جاریوا هەیە بە زۆر سەرجێم لەگەڵ دەکات و حەزی خۆی تێر دەکات و دەسەڵاتم نییە. 15 ساڵە لەگەڵ مێردەکەم بەم جۆرە دەژیم، لەسەر هێنانی پەرداخێک ئاو کە شتێکی ئاساییە ئەو تەلاق لەسەر زمانیەتی. بەڕێکردنی ژیانێکی لەو جۆرەی مینا هۆکارێکی لە پشتە. 15 ساڵ بەو جۆرە بمێنیتەوە سەرباری تانەی خەڵک و کۆمەڵگەش. مینا ئاماژەشی بەوەدا کە ماڵی باوک و کەسوکاری هەردوولایەن بەم شێوە ژیانەی ئێستایان دەزانن و حەقیان بەسەر ژیانیانەوە نییە. مینا ئەڵێت من ژنی ماڵەوەم و هیچ سەرچاوەیەکی ژیان و بژێویم نییە. مێردەکەشم تەنیا کرێکاری دەکات و بژێوی دابین دەکات. میناش وەک هەموو ئەوانەی لەبارەی ئەو جۆرە ژیانەیانەوە دەبیستن پرسیارەکەی مێشکیان بۆ وەڵامێک دەجوڵێت چۆن تەلاق دراوە و پێکەوەن. ئەویش لە مێردەکەی پرسیوە، تۆ تەلاقت داوم، وشەی تەلاقت بەرامبەر بە من هاتۆتە سەر زمان، بەڵام ئەو دەڵێت من شتی وام نەوتووە، ئاگاداری نیم، واتە بێئاگایە لەو قسانەی کە کردوویەتی. لە ڕووی یاساییشەوە بارودۆخێکی لەم شێوەی نێوان ژن و مێرد بە هەموو جۆرێک ڕێکە پێنەدراوە. نەشاد عومەر پارێزە لە یەکێک لە دادگاکانی کوردستان بە پشت بەستن بە بڕگەی یاسایی لەسەر دۆخی مینا دەڵێت بە پێی یاسای ژمارە 188 ساڵی 1959 لە یاسای باری کەسێتی پیاوبووی هەیە سێ جار ژنەکەی تەلاق بدات، دوو جار چاک دەکرێتەوە، بەڵام بۆ جاری سێم دەبێت جیا ببنەوە. کێشەی ژیانی مینا تەنیا پەیوەست نییە بە یاساوە، بەڵکو لە ڕووی ئاینی ئیسلامیشەوە شەرع ڕێگەیەکی بەستنەوە و هەروەها جیابوونەوەی ژن و مێردی تێدایە. مەلا محەممەد مەلا مەحموود مامۆستای ئاینی و وتاربێژ دەڵێت لە ڕووی دینیشەوە وشەی تەلاق نابێت بەکاربهێنرێت، بەڵام ئەگەر بەکاربێت دوو جار چاکەکرێتەوە، بۆ جاری سێم دەبێت جیاببنەوە. ئەگەر ئەو دوو کەسە بیانەوێت هاوسەرگیری بکەنەوە دەبێت جیاببنەوە، هەر یەکەیان هاوسەرگیریەکی دیکە بکەن و ماوەیەک پێکەوە بژین، پاشان دەتوانن بگەڕێنەوە بۆ لای یەکتری و دیسان پێکەوە لەژێر یەک ماڵ و سەقفدا بژین. توێژەرانی کۆمەڵایەتیش لە گۆشەیەکی دیکەەوە لە شێوەی ژیانی مینا دەڕوان. لە ڕووی کۆمەڵایەتیشەوە مەریوان حسین توێژەری کۆمەڵایەتیە، دەڵێت ژنان بە ناچاری ئەم ژیانە هەڵدەبژێرن، بە تایبەت خۆشەویستی دایک بۆ منداڵەکانی لەگەڵ بەرزبوونەوەی ڕێژەی تەلاق هۆکارێکن ژنەکە ناچار دەکات ئەو ژیانە هەڵبژێرێت. ئەم ژنە خاوەنی سێ منداڵە کە دوو کوڕوکچێکە، گەورەکەیانی تەمەنی 11 ساڵە، ناوەندییەکەشی 8 ساڵە و بچووکەکەشی 5 ساڵە. سەختی ژیان و تانەی کەس و کۆمەڵگە و سێ منداڵ
هۆکاری سەرەکین کە مینایان بە ژیانێکەوە بەستۆتەوە کە 15 ساڵە بەو جۆرەیە لە ئاژانسی پیوکەی میدیاوە وەرگیراوە.